مامۆستا، پێش ئەوەی بەشداری دەورەی ئێوە بکەم، دەم تێگەیشتنەکەم زۆر باش بوو، ئێستا زۆر زۆر باشتر بووە و قسەکردنەکەشم تا ڕاددەک، چکا لە عقارات کار دەکەم، واری خانووبەرەی، پێویست بە عەرەبی فێر بم، دەمتوانی کۆمەڵک دەستەواژە و ڕستە بەکار بینم لە بۆ ئیشی خۆم ڕۆژانە و قسەیان پێ بکەم، بەڵام نقوستانی زۆر بوو، یان نەم دەتوانی بە ئازادی قسەی بەو زمانەی بکەم. ئێستا ئازاد، ینی دەتوانم دەستەواژەی زیاتر فێر بم لە ڕێگەی flashcard، لە ڕێگەی دروستکردنی نەخشەی زەینی، ئەوانم ئێستا هەیە، یارمەتیان دام لە بۆی بتوانم زۆر باشتر بم. خاستەن ئەوەی گرنگیەکی زۆری هەبوو، مامۆستا ئاوات استراتیژی فێربوونی زمانی لە بۆمان دانابوو، ئەوەیان زۆر مهم بوو کە ڕێکەت لە بۆ ئاسان دەکات. پێش ئەوەی دەست بە زمانەکەی بکەی، پێت دەڵێ کو زمانەکەی بخینی فێر دەبی لە مدەی چەندی، شانی ڕێکەت لەبەر چاو ڕوونە، دەزانی کو هەنگاو دەنەی. ئەوە گرنگترین شت بوو کە لە کنەنگۆ فێری بووم. دەورێت کەشم کردیە ئەو شێوازە نەبووە، ئەوەی ئێوە جیاوازتر بوو. مامۆستا، ئەوە نزیکەی 2 مانگ دەبی، وەکو کات زیاتر لە 2 مانگشە لەگەڵ یەکین، بەڵام وەکو دەورەکەی ئەگەر بەس کات خینەکەی، ئەو نزیکەی 2 مانگ دەبی لەگەڵ یەکین. وەڵا زۆر ئیسیفادەم کردی، خاستەن وانە ڕاستەوخۆکان زۆر مهمە کە نەمتوانێت لە هەمووشی بەشدار بم، بەڵام لە وانە ڕاستەخۆکان مهمتر وانە تۆمارکراوەکانە. لەو کاتە گونجاوەکانی خۆمان، جارێ لەبەر ئیش و عائیلە و دەرێ و خیندن بڕێک زەحمەتە بتوانانی لەوانە ڕاستەخۆکان بەشدار بین. ئەو وانە تۆمارکراوانەی هەیە زۆر زۆر یارمەتیمان دەدا لە بۆ ئەوەی بتوانین قەرەبووی ئەو کاتە بکەینەوە کە لە وانە ڕاستەخۆکان نەبووین. ئەوە زۆر یارمەتی منی دایە وەکو خۆم. و بەڕاستی مەنهەجەکەشی زۆر زۆر کاملە. ئەو مەنهەجەیانی دکتۆر سەنگەر کە داینایە زۆر جوانە، یعنی هەموو بابەتەکانی ڕۆژانە، ئەو دوکان و ئەو شوێنانەی کە ئەتو سەردانیان دەکەی، پێویستە لە ژیانت، ئەو سەیدەلیەیە و هەموو لایەنەکان هەمووی بە کورتە باس کردێ، چیڕۆک چیڕۆک دەچێوێن دەرسەلام و کەلام، چت دەوێت، داوای دەکەی، چۆن داوای دەکەی، ئەگەر پرسیارت هەبی یان ئەگەیەک پرسیار لێ کردی وەڵام دێوە بە هەموو. یعنی ئەوەندەی دیقەتم داوی، هەموو شتە گرنگەکانی ڕۆژانە ژیان کە دووبارە و سێبارە دەبتەوە، هەمووی بەحس کردیە لە بۆمان. سەبارەت بە ستافی، وەڵا جەماعەت ستافی ماشەڵڵا هەمویان هەر تێبینێک، ئاگادارکردنەوە، شتێک، هەمووی لە کاتی خۆیدان درایە. زۆر سوپاسیان دەکەین، هیچ کەم تەرخەمیەکیان نەبوو. وەکو خۆم زۆر سوپاسیان دەکەم. هەموو وانەکان لە کاتی خۆیدان درایە و هەر تێبینیەک هەبی، ئەگەر بە شخصی ئاگادار کرانی، پێویست بکرێ ئاگادار بکرێن و ئاگادار کراینەوە. زۆر سوپاسیان دەکەم.